بەسە ئەمە زوڵمە تاکەی پێوە بکە هەتا کەی ئەم ناحەقە هەتا کەی پێ منیش مەزلوم لە قوتان تەعەدایە گەورەیان لێم کردووە عەردیان زەوت کردووە نەفس الحالە بە تاختەینا لە قوتان دانیشتوومە بە تاختەینا بە تاختەینا چەندە دێوێ گیان تەعدام لێکەن ئەو تەعدای بەم نەکەن بە کەسی ناکەن خوا لێیان هەڵنەگرێ خوا لێیان هەڵنەگرێ داواکەم لە پارتی لە یەکێتی یەکیان پێ نەگرێ با وازمان لێ بێنن بەسە ئەمە زوڵمە تاکەی پێوە بکە هەتا کەی ئەم ناحەقە هەتا کەی پێ بە تاختەی نام لە قوتان بۆیە زان زمستان کوڕم هاتەوتم با بگەینە شەناغا با بگەینە پەڵکانە لەگە حاڵەوە نەبی ئێمەش یەکی لەگەر ئێوە هیچ فەرقێکمان نییە نا ئێوە نێمە فەرقمان نییە هەمووی برای یەکین بەڕاستی زۆر زۆر خەتمان لەکەن زۆر زۆر تادامان لەکەن ئەو تادەی بە ئێمە کەن بە کەسی ناکەن وەڵی ئەم عسکەریە و ئەم هینانە ئەم تەعدامان لێکە زۆر زۆر تەعدامان لێکە نا من لە قوتان بمرم شەهید بم بکوژێم خاک بەجێ نادەم وتم مەگە بمرم مەگە بمرم قوتان بەجێ نە قوتاش بەجێ بە تاقە نەفەرێک یەک ماڵێکشم کەسم لەگەل نییە یەکە خوام لەگەل کەسکەم لەگەل نییە چەندە تەعداشم لێ بکەن تاپەی ڕەشم پێ ئەو کوڕەکەم هی مەحکەمەشم پێ حتا بە مەحکەمەش ناکەن.